پەیوەندیەکانی نێوان هەولێر و بەخدا بە ئاراستەی چارەسەرکردنی ئاڵۆزیەکان تێپەڕ دەبێت. پاش پێکهێنانی کابینەی نوێ، هەم هەرێمی کوردستان هەمیش بەخدا چاویان لە نزیک بوونەوە و گەیشتنەیەکە بە شێوەیە کەولی جددی دەدرێت نوێنەرایەتی هەرێم لە بەخدا کارا بکرێتەوە و ڕۆڵ و ئەرچی ئەو نوێنەرایەتیەش دیاری بکرێت. ئێمە دەبێت ینی بەرنمەیەک و کارنامەیەکمان هەبێت کە ئەم قۆناغە تێ بەڕێنین، ئەوەش بە بڕای من بەوە دەبێت کە نوێنرایەتی کردن دەبێت بەرپرسیارەتی هەبێ و دەسەڵاتیشی هەبێ و هەمە هەنچی لە نێوان ئەو نوێنەرانە لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان بوونی هەبێتن. بەبێ ئەم هەمە هەنچە نوێنەرانی کورد ناتوانن هیچ هەنگاوێکی گرنگ و بە قازانزی خەڵکی کوردستان ئاراستە بکەن. چاودێرانی سیاسی بوونی نوێنەرایەتی هەرێم لە بەغدا بە گرنگ وەسف دەکەن، داواش دەکەن هەرێمی کوردستان ڕوو لە بەغدا بێت بۆ چارەسەرکردنی کێشەکان، چونکە بەشێکی زۆری کێشەکانی نێوان هەردوولا بە هەڵواسراوی ماوەتەوە. ڕاشی دەگەێنن دەبێت کورد لە نێوماڵی خۆی یەک بخاو ئەو کات هەنگاو بنێت بۆ نزیک بوونەوە لەگەڵ بەغدا. تۆ لە دەرەوەی بازنی عێراق ناتوانی شتێک بکەیت، بۆیە گرنگگە ئەو نەرمی بنوێنی تاواکو بتوانین دوو شت لە هەرێمی کوردستان دیاری بکەیت. یەکەمیان ئەو پێگە سیاسی هەیەون نەبیتن، دومیشان لە ڕووی مەعیشەت و داراییەوە بتوانین شتێک لە بۆ هەرێمی کوردستان دابین بکەین، نەک تەنیا مووسە، گە بە تەنیا مووسە بی ئەو هەرێمە دەخنچێتن. مووسە وەزائیدن بودجێی تەشغیلیش دانی کەم بودجێی پەرەپێدانی پارێزگاکان بگەڕێنەوە لە بۆ پارێزگانی هەرێمی کوردستان. ساڵانێکە هەولی زۆر دەدرێت بۆ ئەوی هەرێم و بەغدا بگەن بە چارەسەری کۆتایی و بنبڕکردنی ناکۆچیەکانیان. بەردەوامی شەردولات جەخت لەسەر پابندون بە دەستور و دەستەبەرکردنی ماف و داواکاریەکانی یەکتر دەکەن. لەگەڵ دەست بەکاربوونی کابینەی نوێمی هەرێمی کوردستان یەکەم سەردان بۆ بەغدا بوو. بۆ ئەمەش ئومێت هەیە نزیک بوونەوەی زیاتر لە نێوانیاندا هەبێت تا کۆتایی ئەمساڵ. قارەمان جەوهر، کورسات نیوز، هەولێر.